بنامی خواهی گروه مهربان سلاو تان لبی عزیزان زور خوشحالم لبرگی چنوی گرد و ناسیبی تان شاد دم و من اجیستم لکو تایی دا ئینجنیویتی فڕی اوه گوتی فلک ناسانی آجانسی ناساو و هر همو جیهان بو اوانه که بدواداتون بواری فلک ناسی دکن ئینجنیویتی او هێلیکۆپتەرە بو که لزوی و روانه حسار مەریخ کرا و لرگی گروه چی پرسیویرانس زور به همینی لسر خاچی حسارکا جهل را بەڵام هیوا بوو کە زووتر لە وادەی خۆی بفرێت بەڵام بەداخەوە تووشی کێشەیەکی ئەلیکترۆنی بوو و چارەیان کرد ئەوە بوو دوای چاوەڕوانیەکی دوورودرێژ و هەروەها ئەنجامدانی تاقیکردنەوە بۆ تەواوی سیستەمەکانی فڕین بێگومان لە زەویەوە پێشی ڕەوانە بکەن و دوای ڕەوانەکردنیشی هەر تێستی لەسەر کرا دوێنێ دووشەمە 19/4/2021 کاژێر دو چلوشش گروچی پرسیویرانس توانی وینی هلیکوپتری ئینجنیویتی بگرید که دفرید وینو داتای نیدراوی گروچی پرسیویرانس زانان و پسپوران و هوادارانی فلکناسی جیهان دل نیا کرده و اوی دبینید برزان او سیبری خویتی لجیر و وینی گرتو لکاتی فرینی لکات جمیر دو سیوسی بکاتی نوخوی مریخ او فرینه همو فلکناسان و جیهانی دلنیا کرده و لفرینی سرکوتوانی هلیکوپتری ئینجنیویتی و بمش بکرداری با یک کم فروکا که لآسمانی حساری چی دیکه دا دفره و لزوی و کنترول دکرد اما سنتری جت پروپورشن لابراتوری لپاس دینا لیره زانایان و فلکناسان کنترولی دکن و بگو من جت پروپورشن لابراتوری بشه که لناسا و علی را خوشی و شادی همو جوری کنترولی داگرد دوای سرکوتنی او پروسه و تا پروسه فرینی یک کم فروکه یعنی هلیکوپتر لمیجوی مروفایتی لسر حساره چی دیکه و تا لزویه و کنترولی هلیکوپتر یک چی بچوک کرا دوای من دوبون و شو نخونی چی گلک زوره و طبعا پسپورانی سرزوی کاجر دوازه و سی و سی نیوە ڕۆ بەکاتی نێوخۆی مەریخیان هەڵبژار چونکە زیاترین ڕێژەی تیشتی خۆر بەبەر خانەخۆریەکان دەکەوێت کە لە سەروی پەروانەکان دانراوە بۆ ئەوەی بەرزترین وزەی کارەبا بۆ بەگەڕخستنی تەواوی سیستەمەکان دەستەبەر بکات داتایەکان ئاماژە بەوە دەدەن کە ئینجنیویتی تا ئاستی 3 مەتر وەکو دیارە لێرە ئەو وێنێ دوو وێنێ یەکیان لە پێش فڕین یەکیان لە دوای فڕینەکەی با ئاستی 3 مەتر لە سەرخاچی مەریخدا بەرز بوو و بۆ ماوەی 30 چرکە لە ئاسماندا مایەوە پاشان بەهێمنی لە سەرخاچی ئەو هەسارەیە دانیشتەوە تەواوی پرۆسەکە واتە بەرزبوونەوە و مانەوە و نیشتنەوە 39.1 چرکەی خایاندووە تۆماس زۆرپوشن یاریدەدەری زانستی لە ئاژانسی ناسا ڕایگەیاند 117 سال ببورن تێپەڕی بەسەر سەرکەوتنی برایانی رایت لە ئەنجامدانی یەکەم گەشتی فڕین بە دەوری هەسارەکەماندا و ئێستا مرۆڤ توانی هەمان کرداری فڕین بەڵام لەسەر هەسارەیەکی دیکە ئەنجام بدات لە کاتێکدا ئەو دوو ئایکۆنەی بواری مێژووی فڕین مەودایەکەیان گەیشتوو بۆ نێوان 278 ملیۆن کیلۆمەتر لە زەویەوە واتە ئێستا ئەو هێلیکۆپتەرە 278 ملیۆن کیلۆمەتر دوورە و لێرەوە کۆنترۆڵ دەکرێت چێشی هێلیکۆپتەری ئینجنیویتی تەنها 1.8 کیلۆگرام دەبێت بەرزیەکەشی 39 سانتیمەترە و دوو پەروانەی هەیە هەردووچان بێگومان لەسەر یەک دانراون پانتایی ئەو پەروانانە لەو سەر بۆ سەر 1.2 مەترە و لە هەمان کاتیشدا ئامێر و کامێرای پێشکەوتووی ئالۆز لەخۆ ناگرێ وەکو پێشبینی دەکرا بەڵام بێ شک و گومان ئەم فڕینە لە سەرەتادا پڕ بوو لە نهێنی و کۆسپ و تەگەرا بەتایبەتیش فڕین لە نێو بەرگە هەوای هەسارەیەک کە چڕیەکەی تەنها لە سەدا یەکی چڕی هەسارەی زەویە جگە لە کێشەی چڕی هەوا کێشەیەکی دیکەش هەیە ئەویش هێزی کێشکردنی هەسارەکەیە کە زۆر کەمە دەگاتە تەنها 1/3 هێزی چێشکردنی هەسارەی زەوی بەڵام دوای بەسەربردنی چەندین مانگ لە کاری دیزاین و ئەنجامدانی زنجیرەیەکی دوورودرێژ لە تاقیکردنەوەی فڕین
لە تاقیگەیەک لەسەر ڕووی زەوی تەمان کە هەمان بارودۆخی تایبەتمەندی بەرگە هەوای مەریخی بۆ دابینکرابوو هێلیکۆپتەری ئینجنیویتی تەواوی تیۆرەکانی بە کردەیی سەلماند دەربارەی چۆنیەتی فڕین لە بەرگە هەوای تەنچی هەساری سوور تا ببێتە بنچینەیەکی زۆر گرنگ بڕۆ فڕۆکەکانی داهاتوو کە ڕەوانەی ئەو هەسارەیە دەکرێن بێگومان بەڕێزان لە ڕۆژانی داهاتوودا بەدواداچوون بۆ ئەو هەواڵە دەکەین و بێگومان وێنەی دیکەش دەگاتەوە هەساری زەوی و لەگەڵ کورتە ڤیدیۆ بەڵام وەکو پسپۆڕانی ناسا ئاماژەیان پێداوە کاتی پێویستە تا ئەو ڤیدیۆیانە ئەو کورتە ڤیدیۆیانە بە شەپۆڵ UHF لە مەریخەوە دەگەنەوە زەوی ئەستێرە و هەسارە چۆن بە لێکۆڵینەوەی پێشکەوتوو تەنانەت بە چاوی ئاسایی دەتوانین ئێمە لێکیان بکەینەوە لە ئەڵخێرا بڕوودا پێناسەی ئەستێرە و هەسارەمان کرد و یەکەم خاڵی زیادکردنەوە کە زۆر تیشمان خستە سەری ئەوە بوو سروشتی پێکهاتەییان لێکیان زیادەکاتەوە وەکو یەکەم خاڵ ئەستێرە تەنێکی پلازمایی گرگرتووە و لە ڕێگەی کالێکی ناوچی لە ناو جەرگەکانیەوە وزەی گەرمی تویشتی بەرهەمدێنێ و هەر ئەوان سەرچاوەی گەرمی و ڕووناچین لە نێو گالاکسی خۆماندا ئەوە هەسارە تەنێکی ڕەقە یان گازی سەهۆڵیە هیچ جۆرە کالێکێکی ناوچی لە ناو جەرگەیانەوە ڕوونادات و سەرچاوەی ڕووناچی و گەرمیش نین بەڵکو لە ئەستێرەکانیانەوە وەردەگرن ئەمانەمان زانی بەڵام جیاوازی چیە لە نێوان هەسارەیەک لەگەڵ ئەستێرەیەک ئەگەڵ ئێمە بە چاوی ئاسایی سەیری بکەین یەکەم خاڵ ئەوەیە بە هیچ شێوەیەک ئەستێرە بە دەوری هەسارە ناخولێتەوە وەک لە سەردەمە کۆنەکان وادەزانرا بەڵکو بەردەوام هەسارە بە دەوری ئەستێرەدا دەخولێتەوە ئەستێرەکان بە پلەی یەکەم لە بارستەی گازی مەزنی ئاوا دووبارەی دەکەمەوە ئەو وێنانە گرافیکین ئازیزان ئەو وێنانەی کە دەبینین هەمووی گرافیکە و دروست کراوە بەڵام لە واقع زۆر نزیکە ئەستێرە لە بارستەی گازی ئاوا مەزن دروست دەبێت بەڵام هەسارەکان لە بارستەی تۆز و خۆڵ دروست دەبن بێگومان هەسارە و ئەستێرە لە نێو هەمان پەڵەگازی تۆز و خۆڵ دروست دەبن بەڵام گازەکە زیاتر بەرەو ئەستێرەکە دەڕوە تۆز و خۆڵ و پاشماوەکەیتی بەرەو هەسارەکە دێت خاڵێکی دیکە بەردەوام قەبارە و بارستایی ئەستێرەکان مەزنترن لە هەسارەکان بۆ نمونە خۆری 1,300,000 جار لە زەوی گەورەترە و لە نێو سیستەمی خۆردا گەورەترین هەسارە مشتریە کە مشتری بەخۆی 1,321 جار لە زەوی گەورەترە بەڵام خۆر نزیکەی 1,000 جار لە هەسارەی مشتری گەورەترە و لە ڕێگەی جوڵەیان لە نێو ئەستێرەکاندا فەلەکناسان پێشبینیان کردووە کە هەسارەکان هەندێکیان بە قەبارەیان زۆر گەورەنە بەڵام بە هیچ شێوەیەک نابنە ئەستێرە لە نێو سیستەمەکانی خۆیاندا بەو شێوەیە دەتوانین ئێمە ئەستێرەکان لە هەسارەکان لەو خاڵەشدا جیا بکەینەوە و هەروەها ئێمە لە ئاسماندا کاتێک کە سەیری ئەستێرەکان دەکەین لە نەخشەی ئاسمانی نێودەوڵەتی باوەڕپێکراودا کە حتی لە نێو ئاپەکانیشدا هەیە تەماشا دەکەین ئەستێرەکان جێگیرن ناجوڵێن بەڵێ هەڵدێ و ئاوا دەبێت وەکو خۆر بەڵام جێگیرن شوێنی خۆیان ناگۆڕن وەک هەزاران ساڵ بینراوە بەڵام بەو پێی هەسارەکان بە دەوری خۆردا دەخولێنەوە بۆیە لە ڕێگەی ڕوانگەکردنیان دەردەکەوێت کەوا هەسارەکان لە نێو نەخشەی ئاسمانی ئەستێرەکاندا لە پێشچاوی ئێمە زۆر بەڕوون و ئاشکرایی دەجوڵێن و ئەو جوڵەیە چەند ڕۆژێک چەند هەفتەیەک ڕەنگە چەند مانگێکیش بخانێت بە پێی دووریان لە خۆرەوە و هەر هەسارێکی بێگومان خێرایی تایبەتی خۆی هەیە و لە نێو سیستەمی خۆردا کە دەخولێنەوە بە نێو باگراوندی ئەستێرەکانیشدا دەڕۆن ئەو وێنانەی کە دەیبینن بەڕێزان ئێستا نیشانتان دەدرێت لە ئاسمانی هەولێرەوە وەرگیراون لە 30/11/2008 کە ئەستێرەکان نیشان دەدات چ ڕووناچیەکیان هەیە و ئەستێرەکان بێگومان لە ڕێگەی ئەو ڕووناچە بەهێزەوە لە هەسارەکان زۆر بەڕوونی جیا دەکرێتەوە خاڵی دیکەشمان هەیە بەڕێزان ئەگەر ئاماژەی پێبدەین ئەوەیە ئەو وێنەیە بەڕێزان ئەوەیان لە ئاسمانی هەولێر وەرگیراوە دەستان خۆش لە خوارەوە مانگ دیارە لەسەرەوە هەسارەی زوهرە و هەسارەی مشتری
زۆر بەڕوون و ئاشکرایی دیارە. سەیر کەن بەڕێزان ئەوانی تر ئەستێرن کەواتە هەسارەکان دەتوانین لە ڕێگەی بەردەوامبوون لە متابەعەکردنیان لە ئەستێرەکان جیا بکەینەوە لە ئاسمان بە شێوەیەکی زۆر سانە ئەگەر ئێمە بەردەوام بین لەسەر ئەو کارە کە لە ئاسمان ئەنجام دەدەین. هەروەها خاڵێکی دیکە هەیە زۆر گرنگە بەڕێزان ئەگەر تۆ سەیری ئەستێرە بکەی بەردەوام ئەستێرە ئاوا بریسکەی هەیە دەتروسچێتەوە لە شەودا. بەڵام ئەگەر سەیری هەسارە بکەین کە ئەسارەش تەنێکی ڕووناکە بەڵام تەماشا دەکەین ئەو تروسکاوی ئەو بریسکاییەی لێوە دەرناچیتن تەنها ئەوە لە ئەستێرەوە دەردەچیت. ئەوە ئەستێرەی ڤێگایە بەڕێزان سەیر کەن چۆن دەبریسکێتەوە لە ئاسماندا و لە ئاسمانی ببوورن شارێکی وەک هەولێر یان کوردستان سلێمانی یان دهۆک بچی هەر شوێنێک لە جیهان ئەستێرەکان ڕوانگە بکەی هەر بەو شێوەیە لەسەر شێوەی خاڵێک بەدیار دەکەوێتن. کەواتە کاتێک کە سەیری هەسارەکان دەکەین ئەوا درەوشانەوەیان لێ دەرناچێ با زۆر گەشیش بێت. هەساری وەکو موشتەری یان زۆرە زۆر زار لە ئێواراندا بەدیار دەکەوێت. بینەر وا دەزانێ ئەوە ئەستێرەیە کەچی لە ڕاستیدا ئەوە ئەستێرە نین بەڵکو هەسارن بەڵام بە دەوری خۆردا دەخولێنەوە. هەروەها ئەگەر ئێمە توانیمان تلسکۆپ بەکاربێنین ئەوە دوای خاڵەکە وەری دەگرین تەماشا دەکەین هەسارە لەسەر شێوەی گۆیەکی بچووک بەدیار دەکەوێت وەکو لەو دیمەنەدا دیارە. ئەوە دیمەنێکی ئاسایی ئەگەر بە چاوی ئاسایی سەیر بکەین هەسارە وەکو خاڵێک لە ئاسماندا بەدیار دەکەوێت. بەڵام ئەگەر هاتووی ئێمە تلسکۆپمان بەکارهێنا دیمەنەکەمان گەورە کرد ئەوا دەبینین هەسارەکان دەبنە گۆی بچووک وەکو ئەو دیمەنەی کە لە پێش ساوتانە هەردوو هەسارەی موشتەری و زوحەل لە خاڵ بوونەتە گۆ یان تۆپێک ئەو کاتە تۆ دەزانی سەیری هەسارە دەکەیت. بەم شێوەیە هاتینە کۆتایی بڕگەی ئەمجارە. ڕۆژی هەموو لایەکتان قبول بێ و خواتان لەگەڵ.